ئەوەی کە گرنگە لەم ئیشەیە و دڵنیام هەمووشمان بۆ پەڕی پرۆفیشناڵی ئیشەکەین هەر کەسەمان و بەرپرسیار بین لە ئیشی خۆمان بۆ من بزانم ئیشی خۆم چییە شاد بزانێ ئیشی خۆی چییە کاک ڕێباز ئەزانێ ئیشی خۆی چییە شات و مەسەلەن کاتێک کە ئەکتەرێک یەتە سەری سەر stage بۆ نمونە نیو سەعات پێشەوە لیار موعیدی بۆ دانێ مەیکەپەکە چیەکە چیەکە هەموومان بزانین ئیشەکانی خۆمان چییە بە دڵنیاییەوە جێپەنجەی هەرمان بەم ئیشەوە دیارە بێ بەتەنیا ئەوە نییە مەسەلەن خەڵک ئەکتەرەکە ببینێ یان ئەوەی کە لە لە مەسەلەن وەکو دەرهێنەرەوانە هەموو جێپەنجەی خۆی بەمەوە دیارە لەم ڕۆژانە هەموومان سەیری فیلممان کرد لە فیستیڤاڵا بووین ئەگەر تەسویرێکمان بەدڵ بایە سەرمان و ئەو کێ کردوێتی art direction ێکمان بەدڵ بایە بان و کێ کردوێتی مەسەلەن سیناریۆیەک بان و کێ نووسیوێتی کەواتە مەسەلەن کێ مەنەجی و سەرسێتەی کردووە هەموومان گرنگی و تایبەتمەندێتی خۆمان هەیە لەو ئیشە و سوپاسیشتان ئەکەم و داواشتان لێ ئەکەم کە بە شێوەیەکی تازە بتوانین ئەم ئیشە دەربکەین هەر هەموومان کە بتوانین بە شێوەیەکی جیاوازتریش بکەین. لە ڕاستیا ئێمە کاتێک کە بیر لە بیرۆکەیەک ئەکەین و بۆی ئیشی لەسەر بکەین ئەمانەی ئەو بیرۆکە واقیعیانە بن کە لە کۆمەڵگەی خۆمانا ڕوئەیەن بە تایبەتی ئەو چیرۆکانەی کە پەیوەندیدارن بە ژیانی ڕۆژانەی ژنانەوە ئێمە ڕۆژانە بەر چەنەها لەو چیرۆکانە کەوین بەڵام چونکە کۆمەڵگا مەبەستی نیە هەدەفی نیە ئازارەکە ناگات بەرکەوتنەکە و بەرکەوتنە نییە کە بیوەستێنێ بیهەژێنێ بۆیە ئێمە بە ئیشی خۆمان نێزانین کە ئەو سیناریۆیانە یاخود ئەو ئەو بیرۆکانە یاخود ئەو ئەو تاڵیانەی کە لە ژیانی ڕۆژانە هەیە وەکو سیناریۆ بیاننووسین وەکو کورتە فلم یاخو وەکو فلم کاریان لەسەر بکەین. ئامانجی ئێمە ئەوەیە کە ئەو چیرۆکانە چیتر لە پەراوێزا نەمێننەوە، ئەو چیرۆکانە و چیرۆکە کپ و بێدەنگانە نەبن کە چەنەها ژن و چەنەها کچ لە کۆمەڵگا پێیان ئەناڵێنێ، ئینسانێک پێیان ئەناڵێنێ بەڵام کۆمەڵگە بۆی گرنگ نییە، نایان بینێ. بۆیە ئیشی ئێمەوەیە کە ئەو چیرۆکانە بنووسینەوە و بکرێ بە فلم. کاتێک کە کرێ بە فلم جۆرێکی تر لە لە دنیا بینی یاخو لە تێگەیشتنە بە خەڵک. چونکە ئێمە وەکو باسم کرد ئێمە پشت بە میتۆدی یاخود لەسەر ئەو بنەمای ئیش دەکەین کە ئیش لەسەر واقع ئەکەین کاتێک کە تۆ بەر واقع ئەکەویتەوە ئەو پرسیارانە لە خۆت ئەکەیتەوە یعنی ڕۆژانە من چەندها چیرۆک ئەم چی لەم چیرۆکانە ئەیەم بەلای منە و چەندها کەسێ بۆ شێوێژی من من نەمبینیون یەکەم هەڵوێستەی لەسەرەکە دووهەم لایەنی پەیوەندیداریش دەخاتە ژێر بەرپرسیارێتیەوە واکا کە هەوڵبات ئەو دۆخە بە جۆرێکی تر چارەسەر بکات. من لە زۆر چاوپێکەوتنی ترشا ئاماژەم پێیاوە، لەبەرئەوەی تا ئێستا سیناریستەکان، دەرهێنەرەکان، پڕۆدیوسێرەکان، ئەوانەی کە لە پشت بەرهەمێنانی فیلمەوەن ئەوانەن کە پیاون. بۆیە بۆ ئەوان ڕەنگە بەو شێوەیە گرنگ نەبێت کە ئەو چیرۆکانە بنووسنەوە. ئەوان چیرۆکانێک ئەنووسنەوە کە قارەمانەکان خۆیانن، بەتەڵەکان خۆیانن و ئەو کەسەشی کە جۆرێکی تر وێنایەکەن لە کۆمەڵگای ژنەکانن. بۆیە ئیتر ئیشی ئێمەیە کە بتوانین ئەو چیرۆکانە بنووسینەوە و بە پێچەوانەی ئەو دنیابینیانەی کە لەوە پێش وێنا کراون ئێمە وێنە ڕاستەقینەکان چونکە چەنەها چیرۆکی باش و سەرنجڕاکێش و گرنگمانەیە کە نەخراونەتە ڕوو بۆیە ئێمە وەکو وەکو ژن دنیابینی ترمان هەیە لە نووسینەوەی چیرۆکەکانە. سێکۆ حساب لەڕووی خۆتا بەیەکەوە دوو هەنگاوە نێن و چۆن قاچ ئاواهی بوو ئاوا وەستن یەک حەرەکی تر بکەن. سەیارەکە لەگەڵ ئەوان ئاوەستی باشە یەڵا حازر. کورتە فیلمی 18 19 بەرهەمی ڕێکخراوی خەڵک بۆ گەشەپێدانە، من وەکو سیناریست و دەرهێنان ئیشم تیا کردووە. ئەم بیرۆکەیە کارکردنە لەسەر ئەو کچە گەنجانەی کە لە دوای 18 ساڵی لە خانەی بێسەرپەرشتانێن لە دەرەوە. چیرۆکی کارەکتەرەکەمان لێوە دەست پێکا، ئەو ڕووبەڕووبوونەوەی ئەو کێشانەی کە لە کۆمەڵگەیە ڕووبەڕووی بێتەوە لە دوای ئەوەی کە یەتە دەرەوە هیچ شوێنێک نییە ڕووی تێ بکا. سەفەری کاراکتەرەکەی من دەست لێوە دەست پێکا، لە کورتە فیلمەکەشا بە دڵنیایی ئەیبینن. فیلمەکە نزیکەی پانزە خولەکە بێ لە ئێستایا گرتەکانمان تەواو بوو لە post production ای ئیشەڵا بە تەسەورەکەم لە مانگی چوارا فیلمەکە تەواو ببێ. لە ڕاستیا وەکو ئەزانن کە کورتە فیلمانی کە وەکو سینەما بەرهەمێنرێ باشتر وایە لەسەر شاشەی سینەما ببینرێ چونکە لە ڕووی quality و لە زۆر شتی ترەوە ئەو دقە و ئەو quality خۆی لە دەستەیە بۆیە ئێمە یەکەم جار هەوڵەین کە بە شێوەیەکی بەرفراوان ئامادەکاری بکەین بۆی فیلمەکە لەسەر شاشەی سینەما ببینرێ ئەگەر یەک ڕۆژیش بێ لە شوێنێک بتوانین کۆمەڵێ ئەو خەڵکانی کە ئەو بیرۆکانیان بەلاوە گرنگە یاخود ئەوانەی کە لەم بواری هونەرا ئیشەکەن ئەوانەی کە ئەیانەوێت بێن فیلمەکە ببینن و دوای ئەوەش ئەتوانین بە لە شوێنێکی تایبەت داینێ کە بتوانن زۆرترین خەڵک ببینێ. هەر بیرۆکەیەک کە ئێمە بیری لێکەین و ئیشی لەسەر بکەین بۆ کورتە فیلم وەکو ئاماژەم پێ ئەو بیرۆکە ڕاستەقینە واقعیانەن کە لە کۆمەڵگا ڕوئەیا بە تایبەتی ئەوانەن ئەو چیرۆکانەی کە تایبەتمەندن بە ژن بۆیە پێش نووسینی سیناریۆ سیناریست گەڕانێک و research ێکی زۆر زۆرەگار ئەکات لەبەرەی دەستی بگا بە کۆمەڵێ زانیاری دروست ئێمە لەسەر ئەساسی ئەو زانیاریانە ئینجا بیرۆکە و کارەکتەرەکانی خۆمان دروست دەکەین ئامانج لەوەش ئەوەیە کە. هەنێ جار لە زۆربەی حاڵەتەکانا ژنان بە تەنیا ئەمێنەوە، کچان بە تەنیا ئەمێنەوە، ڕاستە ئەم دۆخە کچان و کوڕانیش پیا تێپەڕن، بەڵام چیرۆکەکانی ژنان زۆر زۆر جیاوازترن، بە تایبەتی کە لە خانەی بێسەرپەرشتان ێنە دەرەوە. یەک، دوو، ئەکشن! ڕۆژگار. کات، دەست خۆش. کورتە فیلمی 18 19 باسی ئەو مناڵانە ئەکا کە لە خانەی بێ سەرپەرشتان گەورە ئەبن بە هەر هۆکارێک ئەچنە ئەو خانەیە و بێ کەس و کارن بێ عائیلەن و ئەو خانەیە تەمەنی سفر بۆ 18 ساڵ وەرەگرێ و لە دوای ئەو تەمەنە ئەمان ئەو مناڵانە دەرەکەنە دەرەوە ئیدی تۆ فکری لێ بکەرەوە ئەبێ دوای ئەوە ئەم مناڵانە بۆ کوێ بڕۆن ئەو دەرگای کۆمەڵگەیەکی زۆر دڵڕەقی بەرامبەرەکاتەوە یعنی وەرە ئەگەرم مناڵە کچیش بێ بێ کەس و کار ئەبێ چۆن بژی چۆن ڕووبەڕووی حیات ببێتەوە و خۆی بسەلمێنێ ئەم فیلمە باسی ئەوەکە و سەبارەت بەوەی کە چۆن بوو من ئەم ڕۆڵە میرایە کە پێشنیار کرا بەڕاستی من تا ئێستا ئیشی فەنیم نەکردووە کە پێشنیار کرا و نەسڵەکەم خوێندەوە وتم بەڕاستی لایەقە ئەمە من بەشداری تیا بکەم چونکە زۆر زەڕورە ئەمە پەیامی هەیە ئەم فیلمە پەیامی هەیە و ئەیەوێ شتێک بڵێ و دەستەخاتە سەر نوقتە خراپەکان نوقتە ڕەشەکانەوە زۆر گرنگە کە پێشنیار کرا دیارە شکڵ و کارەکتەری من بۆ ئەو ئیشە گونجاو بووە بەشداریم کرد و و لەزەت بەخش بوو بەڕاستی هیلاکەر بوو کاتی تەسویر و ئەوانە بەڵام لەزەت بەخشیش بوو بەڕاستی. بێگومان تۆ فکری لێ بکەرەوە تۆ معاناتی سەدان منداڵ پیشانەی یعنی ڕەنگە ئێمە ڕۆژێ لە ڕۆژان فکرمان لێ نەکردبێتەوە بۆی کە مناڵانێک هەیە بەو جۆرە بێ کەس و کارن بێ عائیلەن و ئەو خانەیەش کە ئەیانگرێتە خۆ دوای لە تەمەنێکی کەمە ینی هەدە ساڵ تەمەنێک نییە تۆ بتوانیت ئەو مناڵە بتوانێت لەسەر پێی خۆی و ئەوە ئەم ئەیکاتە دەرەوە ئیتر وەرە ئەبێت ڕوبەڕووی چی ببێتەوە ئەم مناڵە و لەو فیلمەیە من ئەوە زۆر سەرنج ڕاکێشە لام کە وێنەی کارکتەرێکی زعیف پیشان نەیراوە وێنەی کارکتەرێکی ئازا پیشانیراوە کە ڕووبەڕووی ژیانە بێتەوە و ئەیەوێ بژی و سەرەڕای زەحمەتیەکان ئەوەی کە بە نمونە کۆمەڵگە چۆن ڕووبەڕوویە بێتەوە ئەم خۆیە سەلمێنێ و ژیانەکە حیاتەکە و بەردەوامە بێ ئەوە زۆر زەڕۆرە بەڕاستی تەسەورم ناکرد کە بتوانم هێندە ئینسیجام کەم لەگەڵ ڕۆڵەکەیە بەڵام بەڕاستی کە چەند مەشهەدێکی تایە لەسەر قەبرانوانە ڕێک من ئەکوتمە فکریەوەی کە ئەو قەبرە ڕێک نزیکی خۆمە یعنی ڕێک کچوو بۆمە ناو وەزعەکەوە خۆش بوو یعنی باش بوو ئینسیجامم کردبوو لەگەڵی و ئیشەکان باش ڕۆشت و بە هیوام کاتێک کە عەرزەکرێت لە ئاست ماندووبوونی ئێمە لە ئاست ئەو کاتە بێ کە خەڵکەی بەخشێت بە سەیرکردنی فیلمەکە. ئەم فیلمە پەیامی هەیە و دەستی خستۆتە سەر چی؟ نەقد ئەگرێ ئەم فیلمە ڕەخنە ئەگرێت، ڕەخنە لە دەسەڵات ئەگڕێ، ڕەخنە لە کۆمەڵگە ئەگرێ، ڕەخنە لە سیستەم ئەگرێ، لە کلتوری ئەگرێ. ئەوجا وەرە خەڵک ئەمە ببینێ، ئەم وێنەیە ببینێ لە دوورەوە تۆ لە لە فیلمێکا پیشانی کە کۆمەڵگەکە چەند دڵڕەقە، چەند زەحمەتە یعنی تۆ بۆ مناڵێک کە من دائیم ئەوە ئەڵێم یعنی مناڵ لە ژێر سەیتەرەی دایک و باوکیشا جۆرێک حیات کردن لێرە زەحمەتە ئەو جاوەرە تۆ کەس و کارێ نەبێ کەسێ نەبێ و بێکەس و لەسەر جادە و هیچێ نییە ئەی چۆن ئەژیت من ئەمەوێ ئەو وێنەیە ئەو سوڕەیە بگاتە لای خەڵک بگاتە لای بینەر بە هیوام وەکو خۆی پەیامەکەمان بگاتە بینەر و بگاتە زۆرترین خەڵک ئەو سیستەمە کە دانراوە سیستەمێکی غەڵەتە تۆ مناڵێک ئیتر دوای 18 ساڵ تۆ دەریەکەیتە دەرەوە و بێ کەس و کارە بێ عائیلەیە بە هیوام ئەوە بگاتە بینەر بگاتە خەڵک ولایانی پەیوەندیداری ژەزانی لە میدیاکانەوە ئیشی لەسەرکرێم هەرم قەزەیە نا یەک دنیا کەم و کەسری و یەک دنیا نقطەی خراپ هەیە نقطەی ڕەش هەیە کە تۆ توانی بە فیلم پیشانی بی تۆ توانی لە لە میدیاکانەوە لە ئەلامەوە باسی بکەی ئیدیەوە کەوێتەوە سەر حکوومەت کە تا چەند گورج و گۆڵە و ئازایەتیە نوێنێ و ئەچێت بە دوواداچوونەکە بۆی و حەلیەکات یاخود کە نەخێر وەک هەر ئیشێکی تر تۆ پەیامەکە ئەگەیەنیت و بەڵام ئیتر دەرئەنجامی نابێنێت. لێدان یەک دوو ئەکشن ڕۆژگار.